شیعرەکانم. شیعرەکانم سواڵکەرێ نین خۆ وا فێرکەن ماڵان بگەڕێن بۆ نانێ یا وەک شاعیرانی کوفر لەسەر هەموو سفرە و خوانێ خۆیان تێرکەن. شیعرەکانم با بزانن دەنگی هەموو چەوساوەکانی جیهانن. ڕەنجبەرێکن تا دوا تەمەن خزمەتکاری ڕەش و ڕووتی شانەدەری و کەسنەزانن. موسڵمانن تا دوا تەمەن ناڵەی یاسر و سومەیەی بێ شوانی ئەم سەردەمەن. شیعرەکانم بەیت و بالۆرەی شایەر نین لە هەموو شایی و زەماوەند ببنە مێشێ بە دەم کوڕنووش بردنەوە بۆ شاباشێ بچنە پێشێ لە دەوری سەری دەوڵەمەند کۆ ببنەوە. شیعرەکانم خواپەرستن، هۆشیارن وەک موسڵمانی بەهەستن، گشت پیتەکانی ئاگرین، ئاگرێکی پڕ سۆز و قین، ئەڵێن ئێمەین هەتاکو هەین، قەت بۆ سامانی دونیایی نە بۆ فیرعەون نە بۆ نەمرود، وەکو زێڕە نابین بە سرود. شیعرەکانم هەرزەیەکی کۆڵانگەڕ نین، بێ بڕوا نین لە سوچێکی ئەم شارەدا بۆ تێڕوانین وەک پاسەوان ئێشک بگرن هەتا ئەمرن. شیعرەکانم کاتێ لێرە سەر ئەبڕرێن جەرگ و دڵیان دەرئەهێنرێن شەهید دەبن بەس نامرن ئەوجا دەڕۆن لێرە دەڕۆن دەچنە میسر، دەچنە سوریا، دەچنە ئەفغان، لە جێیەکی ڕۆژهەڵاتا ستار ئەگرن. لە هەر جێ بن کە دەگەنێ، وەک باروودخانەی سەفەری دەبنە کودی پڕ باروودی ساچمەزەنێ. شارەزایەکی خواناسن، بۆیە خۆیان بەلا قەدی موجاهیدێکی ئیسلاما هەڵئەواسن.